ئەم کاتە و هەموو کاتێکتان باش، هیوام تەندروستی باشە بۆ هەموو لایەکتان. ئازیزان لە ڤیدیۆیەکی نوێدا هاتمەوە خزمەتتان بە هیوای سوودمەند بوونتان. خۆشەویستان لەم وانەیەدا باسی وانەیەکی گرنگ ئەکەم ئەویش Imperativ ە، Imperativ بە مانای ئەمرکردن، فرمانکردن خۆشەویستان. خۆشەویستان Imperativ کە بە کوردی بە مانای ئەمرکردن، فرمانکردن دێ، فرمانکردن دێت کە ئەم بە کەسێ بکەین کارێ ئەنجام بدات، کارێک بکات. لەوانە خۆشەویستان ئێمە بە کەسێک ئەڵێین نان بخۆ، بخەوە، دانیشە، بڕۆ، وەرە، ئەمانە هەمووی ئەمر و فەرمان کردنە. خۆشەویستان سەیرکەن ئێمە کاتێک ئەمر بە کەسێک ئەکەین ئەمر بە کێ ئەکەین؟ بە دڵنیایەوە ئەمر بەو کەسە ئەکەین کە ئامادەیە و حازرە لە بەرام بەرمان. خۆشەویستان ئەمە ئەیبینن ڕاناوی کەسێتیە، ڕاناوی کەسێتی بەم جۆرە من، تۆ، ئەو، ئەو بۆ نێر، ئەو بۆ مێ لێرەدا sie. سەیرکەن خۆشەویستان ئێمە، ئێوە، بەڕێزتان، ئەوان. ئەمانەی بینیتان خۆشەویستانم ئەمە ڕاناوی کەسێتیە وەک لاوانەکانی پێشووتردا باسم کردووە. خۆشەویستان ئێمە کاتێک Imperativ فرمانی ئەمر بەکار دەهێنین بەڵام بەرامبەر بە کەسی ئامادە بەکاری دەهێنین. خۆشەویستان سەیری کەن بەرامبەر کێ بەکاری دەهێنین؟ دوو کە تۆ حازریت خۆشەویستان من بە تۆ ئەڵێم دانیشە وەرە مەسەلەن ئەڵێم کار بکە یان بڕۆ ئەمر بە تۆ ئەکەم و لێرەش بۆ ئێوە چەند کەسێکن دوو نەفەر یان سیان یان زیاترن من بە ئێوە ئەڵێم ئێوە دانیشن نان بخۆن بخەون خۆشەویستان کار بکەن بەرامبەر بە تۆ بە ئێوە و لێرەشدا بۆ بەڕێزتان کە ئێمە Sie لە وانەکانی پێشووتردا باسمان کردووە Sie ئەم S ەی بە گەورە ئەنووسرێت Sie خۆشەویستان بەڕێزتان بە گەورە ئەنووسرێت سەیکەن خۆشەویستان وشەی بەڕێزمان بەکارهێنا مەسەلەن ئەڵێن بەڕێزتان دانیشن بەڕێزتان نان بخۆن بەڕێزتان وەرن بەڕێزتان بڕۆن داوای کارێک ئەکەین لە کەسێک بەڵام بە بەڕێز بانگێکین بە Sie وەک وتمان خۆشەویستان سەیری کەن بۆ تۆ du و ئێوە Sie ئەمانە کەسی ئامادەن خۆشەویستان پێی ئەڵێن کارێک بکە فرمان بەم کەسانە ئەکەین کارێک بکە. خۆشەویستان سەیری کەن ئەمە لێرەدا ئەم ڕستە ڕستێکی زۆر ئاساییە خۆشەویستان du سەیکەن ئازیزانم du gehst nach Hause تۆ ڕۆیتەوە بۆ ماڵەوە خۆشەویستان ئەمە ڕستەیەکی ئاساییە و کە تۆ ئەڕۆیتەوە بۆ ماڵەوە ئەمە ڕستەیەکی زۆر ئاساییە بەڕێزان تۆ دەڕۆیت بۆ ماڵەوە. تۆ دەڕۆیت بۆ ماڵەوە. ئەی ئەگەر خۆشەویستان ئەم ڕستەیە بیکەین بە ڕستەی فرمانی ئەمر بڵێم بڕۆرەوە بۆ ماڵەوە من بە تۆ بڵێم تۆ بڕۆرەوە بۆ ماڵەوە ئەمرت پێ بکەم کە تۆ ئەبێ بڕۆیتەوە بۆ ماڵەوە سەیرکەن خۆشەویستان لێرەدا ڕستەکە ئەکەم بە ڕستەیەکی ئەمر Imperativ بەڕێزان سەیرکەن ئێستە ڕستەکە ئەکەم بە ئەمر من ئەمر بە تۆ ئەکەم ئەڵێم بڕۆرەوە بۆ ماڵەوە geh nach Hause من داوا لە تۆ ئەکەم کە تۆ ئەبێ بڕۆیتەوە بۆ ماڵەوە من ئەمرت پێ ئەکەم geh nach Hause بڕۆ بۆ ماڵەوە بڕۆ بۆ ماڵەوە سەیرکەن ئەمە Imperativ ە خۆشەویستان من بە تۆ ئەڵێم geh nach Hause ئەمر بە تۆ ئەکەم کە بڕۆیتەوە بۆ ماڵەوە سەیرکەن خۆشەویستان و لێرەدا بۆ تۆ سەیرکە خۆشەویستان ئەمە لێرەدا ڕستەی ئاساییە du arbeitest nicht zu viel تۆ زۆر کار ناکەیت تۆ زۆر کار ناکەیت خۆشەویستان ئەی ئەگەر ئێمە ئەمر بکەین بە تۆ du سەیرکەن لێرە ئەیبینن ئەمر بکەین فرمان بکەین بڵێن تۆ کار زۆر مەکە تۆ ئەمر بە تۆ بکەم من بە تۆ بڵێم کار زۆر مەکە بیکەم بە ئەمر بیکەم بە Imperativ، ئەمرکردن، فرمانکردن، سەیرکە خۆشەویستان، arbeite nicht zu viel، بە مانای وایە کار زۆر مەکە، من بە تۆ ئەڵێم بۆچی کار زۆر ئەکەیت، کار زۆر مەکە، فرمانت پێ ئەکەم کە زۆر کار نەکەیت، خۆشەویستان سەیرکەن زۆر ئاسانە. Arbeite nicht zu viel، زۆر کار مەکە. ئەمە Imperativ ە خۆشەویستان، Imperativ ئەمرکردن بەم شێوەیە. سەیکەن و لێرەدا فەرمانێکی تر، من ئەمر بە تۆ ئەکەم Öffne das Fenster، پەنجەرەکە بکەرەوە. سەیکەن خۆشەویستان من فرمان بە تۆ ئەکەم کە تۆ پەنجەرەکە بکەیتەوە. Öffne das Fenster، پەنجەرەکە بکەرەوە. من ئەمر بە تۆ ئەکەم کە تۆ پەنجەرەکە بکەیتەوە. یان خۆشەویستان لێرەدا سەیرکەن من ئەمر بە تۆ ئەکەم Gib mir، Gib mir bitte، تکایە das Salz، تکایە خوێکەم بەرێ، خوێکەم بەرێ تکایە. من ئەمر بە تۆ ئەکەم بەڕێزان سەیرکەن ئازیزان زۆر زۆر بە جوانی لە ڕستەکە دیارە. Gib mir bitte das Salz، خوێکەم بەرێ تکایە. من ئەمرت پێ ئەکەم کە تۆ خوێکە بە من بدەی. ئەمە بۆ تۆ. وە لێرەدا Ihre بە مانای ئێوە دێت، ئێوە ئایا دوو کەسن ئێوە یان سێ یان زیاترن ئێوە. ئازیزانم لێرەدا ئێوە سەیرکەن لێرەدا Ihr schließt das Fenster ڕستەیەکی زۆر ئاساییە کە ئێوە پەنجەرەکە دادەخەن خۆشەویستان ئێوە هەڵئەسن و پەنجەرەکە دادەخەن. ئەم ڕستەیە ڕستەیەکی زۆر زۆر ئاساییە، ڕستەیەکی ئاساییە ئێوە پەنجەرەکە دادەخەن. ئەی ئەگەر ئەم ڕستە گۆڕانکاری بەسەردا بێنین بیکەین بە ئەمر، بیکەین بە فرمان، ئێمە فرمان بە ئێوە بکەین بڵێن پەنجەرەکە دابخەن، سەیرکەن Imperativ ڕستەکە ئەگۆڕین ئەیکەین بە ئەمر بە فەرمانکردن، بەم شێوەیە گۆڕانکاری بەسەر ڕستەکە دەدێنین. خۆشەویستان سەیرکەن Schließt das Fenster پەنجەرەکە دابخەن، پەنجەرەکە دابخەن. من ئەمر بە ئێوە ئەکەم کە ئێوە هەستن بە داخستنی پەنجەرەکە، پەنجەرەکە دابخەن. سەریکەن زۆر زۆر ئاسانە. Schließt das Fenster پەنجەرەکە دابخەن. ئەی ئەگەر بۆ بەڕێزتان وەک وتمان Sie، Sie ئاوا بە گەورە ئەینووسین بەڕێزتان لە ڕستەی ئاساییدا سەیری ئەم ڕستەکەن Sie، Sie arbeiten schnell بەڕێزتان خێرا کار دەکەن. ئەمە ڕستەیەکی ئاساییە، بەڕێزتان زۆر بە خێرایی کار دەکەن. Sie arbeiten schnell بەڕێزتان خێرا کار دەکەن بە خێرایی. ئەی ئەگەر ئێمە ئەم ڕستە بگۆڕین بیکەین بە ڕستەی ئەمرکردن فرمان بکەین بە بەڕێزتان بڵێین تکایە کار بە خێرایی مەکەن، خێرا کار مەکەن، بەم شێوەیە ئەیکەین بە چی؟ بە Imperativ، بە ئەمر. ڕستەکە سەیرکەن چۆن گۆڕانکاری بەسەرایەت. Arbeiten Sie، arbeiten Sie Arbeiten Sie، arbeiten Sie schnell bitte خێرا کار بکەن تکایە. سەیرکەن من لێرە ڕستەکەم کرد بە ئەمر، ئەمان وەک وتمان ڕستەیەکی ئاسایی بوو. Sie arbeiten schnell بەڕێزتان خێرا کار دەکەن. ئەی ئەگەر من بیکەم بە ئەمر بڵێم ئەبێ خێرا کار بکەی، خێرا کار بکە، ئا بەم شێوەیە Arbeiten Sie schnell bitte تکایە خێرا کار بکەن، خێرا کار بکەن تکایە. من داوا لە بەڕێزتانەکەم کە بە خێرایی کار بکەن. سەیری وشەکانمان کردووە بە ئەمر بە فرمان خۆشەویستان ئەمانە سەیرکەن. Kommen بە مانای هاتن دێت، بە زمانی کوردی بە مانای هاتن kommen. Du kommst، du kommst بە مانای تۆ دیت، du kommst بە مانای تۆ دیت، du kommst تۆ دیت. ئەی ئەگەر من بیکەم بە فرمانکردن بە تۆ بڵێم وەرە، سەیرکەن komm، komm بە مانای وەرە. من فرمان بە تۆ ئەکەم کە تۆ بێت، وەرە komm. Geben، geben بە زمانی کوردی بە مانای پێدان دێت، پێدان. Du gibst بۆ تۆ فرمانی geben تۆ ئەدەیت بەم شێوە بەکار دێت. ئەی ئەگەر geben، geben بکەین بە ئەمر، gib بمەرێ، gib mir، gib، gib لێرە geben ە، فرمانی geben ە کردمانە بە. فرمانەکەمان کردووە بە ئەمر، بە فرمانکردن بەم شێوەیە گۆڕانکاری بەسەردا دێت ئەبێ بە gib. و فرمانی gehen. Gehen بە مانای ڕۆشتن دێت بە کوردی gehen. لێرەدا ئەمە ڕستەکە ئاساییە زۆر زۆر ئاسایی du gehst تۆ دەڕۆیت. ئەی ئەگەر من بڵێم ئەمر بکە، ئەمر بکەم بڵێم تۆ بڕۆ، خۆشەویستان سەیری کەن geh، geh بە مانای بڕۆ، بڕۆ، geh بڕۆ. ئەمە بۆ du بەکاردێ وەک وتمان بەڕێزان. ئەی بۆ ئێوە، بۆ ئێوە ihr بە مانای ئێوە دێت، ئێوە سەیرکەن kommen فرمانەکە فرمانی سەرەکیە، فرمانی ئەسڵیە بە مانای هاتن دێت، هاتن. Ihr kommt بە مانای ئێوە دێن، ڕستەیەکی زۆر ئاساییە بە مانای ئێوە دێن. ئەی ئەگەر ئەمر بکەین بڵێن وەرن، وەرن، من بە تۆ بە کەسێکی تر دوو کەسن ئێوە یان سێ کەس یان زیاتر بڵێم وەرن، بەم شێوە ئەڵێن kommt. Kommt بە مانای وەرن، kommt. و فەرمانی geben، geben بە مانای پێدان، geben پێدان. Ihr gebt بۆ ئێوە بەکاردێ، ڕستەیەکی ئاساییە ئێوە دەیدەن. ئەی بڵێن بمەنێ، بمەنێ gebt، gebt بە مانای بمەنێ، ئێوە بمەنێ، چە ئێوە چەند کەسێکن، دوو کەسیان زیاترن. ئەی ئەگەر وەک وتمان بۆ بەڕێزتان Sie بەکاربێنین، Sie، Sie بە مانای بەڕێزتان دێت، Sie سەیرکەن فرمانی gehen بە مانای ڕۆشتن، Sie gehen ئێوە ئەڕۆن، ئێوە دەڕۆن. ئەم ڕستەیە ڕستەیەکی زۆر زۆر ئاساییە، gehen. ڕستەکە بکەین بە ئەمرکردن، بە فەرمان، فەرمان بە ئێوە بکەین بە بەڕێزتان، بڵێن بڕۆن. سەیرکەن gehen Sie بڕۆن، بڕۆنێ بە مانای gehen Sie بەڕێزتان. لێرە Sie یەکە سەیرکەن خۆشەویستان بە گەورە نووسیومانە، gehen Sie بەڕێزتان بڕۆن، بەڕێزتان بڕۆن. فرمانی kommen بە مانای هاتن دێت، هاتن، هاتن خۆشەویستان. Sie kommen بەڕێزتان دێن، Sie kommen بەڕێزتان دێن. لێرەدا ڕستەکە ڕستەیەکی زۆر زۆر ئاساییە خۆشەویستان. ئەی ئەگەر بیکەین بە ئەمر بڵێم وەرن بەڕێزتان وەرن، سەیکە kommen Sie، kommen Sie بە مانای وەرن بەڕێزتان، kommen Sie. من فرمان بە بەڕێزتان ئەکەم ئەڵێم بەڕێزتان وەرن، kommen Sie. Geben، geben بە مانای پێدان دێت، geben. Sie geben بەڕێزتان دەیدەن، Sie geben. ئەی ئەگەر ئەمە بکەین بە ئەمر فرمان بکەین بە بەڕێزتان، geben Sie، geben Sie، geben Sie بەڕێزتان بیەن. ئایا کە شتێک مەسەلەن بڵێین gib mir شتێکمان بەنێ. بەڕێزان سەیری کەن زۆر زۆر بە ڕوونی زۆر بە تێر و تەسەلی بۆم باس کردوون و بابەتەکەشم بە جوانی بۆ ڕوون کردوونەتەوە، زۆر زۆر ئاسانە. بەو هیوایەی توانیبێتم سوودێک بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەیەنم. تا ڤیدیۆیەکی تر شاد و بەختەوەر بن، هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک.